وەرە ساقی بەشین و نەتبوواوەی ئەوا فەرشی حەیاتی خۆم دەکەم تەی دەزانی خۆ دەچینە جێی غەریبان بە مەرجی خۆت ئەگەر چاوان سیاکەی گلە ناکەم ئەوەندەی دەنکە جۆیێ ئەگەر کەلەی سەریشم پڕ لە کاکەی هەموو وەختم دوعایە داخۆکەی بێ بە تیرێکم شەهیدی کەربەلاکەی چ خۆشە من وەکو تازی بنۆڕم ئەتۆش هەر وەک غەزالەی بەرهەڕاکەی بە حەسرەت عمری من یەکبارە فەوتا مەگەر عمرێ دووبارەم پێ عەتاکەی گوتت نالی ئەتۆ بمرە ئەمن دێم خودا کەی بێ خودا کەی بێ خودا کەی